لەبەرئەوەم نیە ئەڵێن مارمێلکە بکوژی خێرە ئیستا مامۆستا بۆچی مارمێلکەیە هەنێ پوشی کردوتە ناو ئاگرەکەوە لەبەر ئەو مارمێلکەیە ئەوانی تر بکوژی من لەبەرئەوەم نیە بڵێ مارمێلکە مەکوژە بەڵام بۆچی لەبەر ئەو مارمێلکەیە ئەوانی تر بکوژی خێرە. خوای گەورە هەم خۆی خەڵقی کردووە و هەم خۆشی ئەمری پێکردووە بیکوژیت ئێستا لەوانە بەڵێ. دووپشک و مار دووپشک و مار بۆ خۆیان بۆ هەندێ شت سوودیان هەیە بەڵام بۆ ئینسان دوژمنن زەرەرن باشە زەرەرن مشکە جرجە حەشەراتی پیسە ئیسا مێشولە مێشولە بۆ خۆی دوو باڵی هەیە و ئەسوڕێتەوە بەڵام چونکە بۆ ئینسان زەرەری هەیە و دێ عەزێتت دەدا ئەبێ بیکوژیت وایە مشک جرج هەیە بۆ ماڵەکەت ئیتر لە ماڵەکەت بێ فەرش بێت تێکیەدات خواردن بێ پیسی ئەکات ئیتر زەرەر و زیانی هەیە بۆیە ئەبێ بیکوژیت مارمێرکەش یەکێکە لەو جۆرانەی کەوا دوژمنە ئەبێ بیکوژیت قەزیەکە ئەوە نییە بۆیە هەتا لە ناو ئێمەیا بێ ئێمە نایەڵین لە ناو ئێمەیا بژێت چونکە زەرەر و زیانی بۆ چی هەیە ها بۆ ئێمە هەیە ئەی ئەگەر بۆ خۆی لە دەشتێکی چۆڵا ئەوە هیچ کێشەیەکی بەسەر ئێمەوە نییە بۆیە پەیوەندی بە مارمێلکەکانی ترەوە نییە بەڵکو ئەمانە کوشتنیان واجبە و ئەبێ بکوژرێن. بەڵم ماستە زۆر سپاس دەکەن تخوا ماستە دوعای خێرمان بۆ بکە. دوعای خێرت بۆ کەم قوربان گیان ئیسا ئەم یەشە ئەوەتا من عەزێتەدا بۆ نەیکوژم بۆم ناگیرێ گینەواکەم ئەیکوژم. بەڵێ.